پروسی ورگرتنی کارتی الکترونی دنگدان بردوام و به پیاماری که وفیسی کرکوکی کمیسیونی هلبژار نکن لکوی 172,000 دنگدار 299,350 هاولاتی کارتکانیان ورگرتواتوام هاولاتیانیش با پروش و بر او بنککانی داوش کرنی کارتی دنگدان دچن هر وقت دنگدانیش بر که کین اجتماعی و نتوی نو دبن او کاد با پیوستی شی دزانن نو کسانی ما فی دنگدانیان هیا کارتی دنگدان ورگرن کمیسیونی بالای هلبژار نکن عراقیش کاتی بانگشه هلبژار نی انجمنی نرانو هلبژاردنی انجمنی پارێزگاکانی هەرێمی کوردستانی دیاری کردو بڕیارە لە ڕۆژی 1 نیسان دەست پێ بکات و لە 28 نیسانیش کۆتایی پێ بێت هاوڵاتیانی شاری کەرکووک بەردەوامن لە سەردانیکردنی ناوەندەکانی تۆماری دەنگدەران بە مەبەستی وەرگرتنەوەی کارتی ئەلکترۆنی تاوەکو لە ڕۆژی بەڕێوەچوونی پرۆسەی هەڵبژاردن دەنگەکانیان نەفەوتێت بۆ پێی دەنگدان بە ئەرکێکی نیشتیمانی و نەتەوەی چارەنووساز دەزانن هاتون بۆ کارتی دەنگدان بۆ کارتی ئەلکترۆنەکە بۆ ئەوەی کە دەنگە دێ سی چوار هەڵبژاردن نەکرێ لە عێراق دەنگدان نەکرێ بۆ ئەوەی پەرلەمانی عێراقەوە من هاتمە کارتەکان وەرگرەوم دەنگ بدەم بە حەق دەنگ بدەم بە کەرکووک ئەو کەرکووکی چەند ساڵە زێر لە زێری حزبی بەعزوا غەدرمان لێ ئەکا ئەواتین دەنگ چاک بدەین بۆ کەرکووک بگرتە سەر حکومەتی هەرێمی کوردستان ئەمە چارەنووسی هەمووانمان دیاری ئەکات بۆیە داواکارم لێیان سڵ نەکەنەوە بابێن ئەمە هیوای هەمووانە ئەمە هیوای نەتەوەیەکە ئەمە هیوای گەلی کوردە کە چەندین ساڵە ئێمە هەموو ڕەنج و خەبات و ماندووبوونی هەموو نەوەکانی پێش ئێمە بۆ ئەمڕۆ بۆ ئەمڕۆش ئێمە نابێت سڵ بکەینەوە لەوە ئەم کارتە کاتێکی زۆر پێویستە بەڕاستی نەک بۆ من بۆ هەمومان ئەمە بە حاڵەتێکە بە بڵێن دەنگدانەکە شتێکە ئێمە زۆر زۆر با بڵێن پێویستە لەسەرمان لەسەر هەر هەموومان کە بچین دەنگی بۆ بدەین با بڵێن هاوڵاتیان بە پێویستیشی دەزانن کە ئەو کەسانەی مافی دەنگدانیان هەیە سەردانی ناوەندەکانی تۆماری دەنگدەران بکەن بۆ وەرگرتنەوەی کارتەکانیان بۆ ئەوەی لە ڕۆژی بەڕێوەچوونی پرۆسەکە مافیان پێشەل نەکرێت و دەنگەکانی خۆیان بدەن ئەویش لە پێناو بەرژەوەندی کەرکووک بۆ ئەوەی جارێکی دیکە تووشی نەهامەتی و دەربەدەری نەبنەوە من هاتوومەتە ئێرە کارتی دەنگدان وەرگرمەوە داواکارم لە هەموو خەڵکێکی شاری ئەم کەرکووکە بێ داوای کارتەکەی بەرێتەوە دەنگدان بێ دەنگ بدەین بۆ خۆمان ئێمە هەتاکو هەتا هەر باو باپیرم خەڵکی ئەم شارێ قەت ئەم شارە بەجێ نایەلین هەر بەرگری لێەکەین کوردە بێ دەنگ بدا بۆ شار خۆی دەنگ دا بێتە شاری کوردستانی ئێمە وەکو کوردێک لەم شارە زەرور هەموو کوردێک لەم شارە دەنگ بدات دەنگدان هەستێکی نەتەواتی بۆ گەلی کورد بەڕاستی شتێکی زۆر زۆر زەرورە بۆ کورد خەڵکی بێت بە زەروریەتەوە بە جۆش و خرۆشێکی زۆر زۆرەوە لە ڕۆژی دەنگدانە بجەسە سنوقانی دەنگدان و دەنگدا بۆ ملەتی کورد ئێمە وەکو کوردێک لەم شارەیە من وەکو خودی خۆم شەخسی خۆم ئامادەم کە بڕۆم بۆ دەنگدان لەبەرەوەی مەسەلەی دەنگدان تۆ یانی با بڵێن تۆ دەنگە دەی بۆ مافی خۆت بەس مەسەلەی دەنگدانە کە کەرکووک بگەڕێنێتەوە سەر هەرێمی کوردستان با پێیامارێکی ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان لە کۆی 172,000 دەنگدەر تاوەکو ئێستا 297,350 هاوڵاتی کارتەکانیان وەرگرتۆتەوە کامەش پەرۆشی هاوڵاتیانی شاری کەرکووک دەردەخات بۆ وەرگرتنەوەی کارتی ئەلکترۆنی تاوەکو لە ڕۆژی بەڕێوەچوونی پرۆسەی هەڵبژاردن ڕوو لە سندوقەکانی دەنگدان بکەن و چارەنووسی خۆیان دیاری بکەن هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک